بەڵێ ئازیزان و خۆشەویستان، لەگەڵتان بەردەوامین، ئەچین لای تەوەرێکی دیکەی پرۆگرامەکەی ئەمڕۆمان. سەرتاشێکی کوردمان لەگەڵایە لە ئەم تەوەرەدا کە زۆر بە لێهاتووی و کارامەیی کارەکەی خۆی ئەنجامەدات و توانیویەتی بەهۆی کارامەیی و حەز و خۆشەویستی بۆ کارەکەی ببێتە ئەوەی کە لەسەر ئاستی ئیتاڵیا سەرتاشێکی زۆر زۆر باش بێ. خۆشە بۆ کورد کە سەرتاشێکی کورد کە لە سلێمانیەوە ڕۆشتووە لەسەر ئاستی ئیتاڵیا بتوانێت ببێتە باشترین و یەکێک لە باشترینەکانی ئیتاڵیا لە بواری سەرتاشینە. هەر ئەمەش وای کردووە کە ببێتە خاوەنی مەقەستی کانزایی کە دواتر خۆی بۆمان باسەکە بزانین مەقەستی کانزایی چیە و خاوەنی بڕوانامەی نێودەوڵەتیە لە بواری سەرتاشیندا. ئەچین لای میوانەکەمان کاک ڕەوا ئەکرەم، خاوەنی بڕوانامە لە دەلاکیدا. کاک ڕەوا، سڵاوت لێ بێم، کاتت باش. سڵاو لە ئێوەش، ئەم کاتتان باش. هەموو کاتێکی باش. سەرەتا پێم خۆشە کاک ڕەوا بناسین و ئەزموونی کارکردنت و دەستپێکی کارکردنت لە بواری سەرتاشینە. بەڵێ، سەرەتا زۆر سوپاستان ئەکەم بۆ ئەم دەرفەتە و بۆ میوانداریەکەتان. ناوم ڕەوایە و تەمەنم 25 ساڵە، 6 ساڵە لە وڵاتی ئیتالیا ئەژیم. ڕاستیەکەی من سەرەتا بە تەواوی شتێکی ترمە کرد، بە تەواوی ئەو شتەمە کرد کە حەز و خولیای خۆم نەبوو، بەڵام ئەوم کرد زیاتر لەبەر داهاتوو و لەبەرەوەی بەڕاستی ماڵەوە ژیان ویست. سەرەتا من هەندەسەی مەدەنیمە خوێند لە کوردستان، مەرحەلێکم تەواو کرد، دوای ئەو بڕیارما بچم بۆ ئەوروپا و لەوێش بڕیارما دوای حەز و خولیای خۆم بکەوم، دوای ئەو شتە بکەم کە خۆشمەوێ، دوای ئەو پیشەیە بکەم کە وام لێکات چێژی لێ ببینم، کە وا هەست نەکەم کە ئەمە ئیشێکە، بەڵام وا هەست بکەم کە ئەمە حەز و خولیایە، کە ئەمە وەکو هیوایەتێکە بۆ من. بۆیە لە ئیتالیا بڕیارمما هەر لە سەرەتاوە بە شێوەیەکی ئەکادیمیانە و بە شێوەیەکی قوڵ بچمە ئەم بوارە و زۆر بە باشی فێربم لە میشایە بە شێوەیەکی ئەکادیمی. بۆیە بڕیارمما لەوێ بچمە ئەکادیمیای فێربوونەوە، لەوێ 4 ساڵ خوێندنم کرد بۆ ئەم پیشەیە. هەر لە سەرەتاوە کۆمەڵێک کۆرسی زۆرم کرد بە دەر لە مەکتەبەکەشم، لەگەڵ کۆمەڵێک educator ی international ە، هەم educator ی ئیتالی لە ناوخۆ و لە دەرەوەی ئیتالیاشا کۆمەڵێک کۆرسی زۆرم کردووە، کۆمەڵێک mentor ی زۆرم هەبووە. هەرمانەش وای کردووە کە passion م بەردەوام زیاتر بێت، بەردەوام ئامانجی گەورەترم هەبێ، ناسینی ئەم کەسانە، ئەم figure ە بەناوبانگانە وای لە کردوم بەردەوام passion و ئامانجی گەورەترم هەبێت و بچمە پێشەوە زیاتر لەم بوارەیە. هەر بۆیە لە سەرەتاوە زۆر زۆر حەزم کرد کە وەکو کوردێک یەکسەر ئەو ئامانجم بۆ دروست بوو کە لە مستەقبەلا بۆچی ئێمەش ئەم شتەمان نەبێت. یعنی سەیرەکەی لای خۆمان بەداخەوە خوێندنێکی ئەکادیمی نییە بۆ ئەم بوارە. لەمەیا زۆر حەزێکی گەورەم بۆ دروست بوو لەبەرەوەی ئەم شتەشمان هەبێ ئێمە. هەر لەو کاتەوە پەش هیوایەتێک و حەزێکی زۆر گەورەم بۆ دروست بوو کە ئێمەش مەنهەجێکمان هەبێ و لە مستەقبەلا دەستکەم بە دەرزوتنەوە و کۆرسکردن و ئەوەیە کە ئێستا ئیکەم. سپاس بۆ خوا خوێندنەکەم تەواو کردووە دوای 4 ساڵ خوێندن، دوای تەجروبەیەکی زۆر زۆر لە ناوخۆ و لە دەرەوەی ئیتالیا کۆمەڵێک event ی باشم کردووە، ئامادەکاریەکی زۆر باشم بۆ کردووە، بڵێن بتوڵێکم لە ئیتالیا بردەوە، national league ی ناوە لە ڕۆما، دواتر بانکرام بۆ حەکەمی هەر لە event ێک تر لە ئیتالیا، International Barber Convention، و دواتر لە پۆڵندا دووجار بانگێش کرام بۆ event ێک، کۆتایی event یان ئەمەی مانگی 8 بوو، کۆتایی مانگی 8 بوو، event ێکی international بوو کە چەند کەسێکی زۆر زۆر بەناوبانگ و بڵێن international ی تیا بوو لە ئیتالیا و لە بەریتانیا و لە رووسیا و کۆمەڵێک وڵاتەوە بانگێش کرابوون. لە پاڵ ئەم کەسانەیە لە هەموو ئیتالیایە 3 کەسیان بان کردبوو، 2 ئیتالی و کوردێک بوون. بۆ منیش خۆشحاڵێکی گەورە بووە بەڕاستی، و لەوێ خۆم بەدڵنیایەوە وەکو کوردێک ناسان، ڕاست بوو لە ئیتالیا بان کرابووم، بەڵام خۆم وەکو کوردێک ناسان و کە ستایل و شێوازی خۆم هەیە. زۆر باشە. وەکو خۆت ئاماژەت پێکرد کاتێک کە چیتەتە ئیتالیا هەر لە سەرەتاوە بە شێوەیەکی زۆر ئەکادیمیانە بڕیاردا ئەو حەز و خولیایی کە خۆت هەتا بهێنیتە دی. ئێستا کە هاتوویتەوە بۆ کوردستان ئەتەوێ ئەو ئەزموونەی کە لێوە وەرت گرتووە لێرەش هاوڵاتیانی دیکە فێر بکەیت، ئەوانەی کە وەکو تۆ حەز و خولیای کاری دەلاکیان هەیە؟ بەڵێ، بەدڵنیایەوە یەکێکە لە ئامانجەکانم و یەکێکە لە خەونەکانم کە ببم بە خاڵێکی ئیلهام بەخش بۆ گەلەکەم، بۆ ئەوەی کە لەوێ هەیە بیهێنمە ئێرەش. بۆیە بەدڵنیایەوە ئیشێکی زۆرم لەسەر کردەوە بەردەوامیشم لەسەری، مەنهەجێک دروستکەم. بە ئێمەش ستایلێکی شێوازێکی تایبەتی خۆمانمان هەبێ، شێوازێکی ئەکادیمیمان هەبێت. یعنی لێرە بەڕاستی سەیرەکەی توانایەکی زۆر زۆرمان هەیە، کۆمەڵێک کەسی زۆر زۆر بە توانامان هەیە، بەڵام بەداخەوە بەبێ هەبوونی ئەکادیمیایەک و بەبێ هەبوونی شێوازێکی ئەکادیمی، بەبێ هەبوونی مەنهەجێک، ئەم تاقەیانە، ئەم توانایانە ون ئەبن، ناگەن بە لوتکە. لەبەرەوە بە تەئکید خەونێکە بۆ من و زۆر زۆر خۆشحاڵمە کە ئەگەر بتوانم بە بەسیترین شێوازیش بێت هاوکاری هەموو هاوکارەکانم بکەم، ئەوەی کە لێرەیە و لە هەر شوێنێک بێت. لەبەرەوە بەدڵنیاییەوە یەکێکە لە ئامانجە گەورەکانم بەو شێوەیە ڕۆژێک بێمەوە و ئەکادیمیایەکی وەکو چۆنە بێ هەبێت بەو شێوەیە دروستکەم لێرە و بچمە پێشەوە لە وڵاتی خۆم و لەگەڵ گەلەکەی خۆمە. بەڵێ کاک ڕەوا، مقەستێکم لایە، پێشتریش لە سەرەتای پرۆگرە بە تەوەرەکەی ئاماژەم پێکرد، خۆت زیاتر لەسەر ئەم مقەستە، ئەم مقەستە خەڵاتە یان نەخێر پلەیەکە لە سەرتاشینە کەسانێک پێی ئەگەن و ئەبنە خاوەنی ئەم مقەستە؟ بەڵێ بێگومان ئەم مقەستە دەستکەوتێکی زۆر گەورەیە بۆ من و یەکێکە با بڵێین خەونێکە بۆ من هاتۆتە دی. بەڵێ. لەبەرئەوەی چیرۆکی ئەم مقەستە با بڵێین ئەم مقەستە ئیشکردنێکە بەیەکەوە لەگەڵ کۆمپانیایەکی ئیتالیا، یەکێ لە کۆمپانیا بەناوگەکانی ئیتالیا بە ناوی ئاکویلا بە مانای هەڵۆیەت. ئەم کۆمپانیایە مقەست و کۆمەڵێک ئەدەواتی بۆ سەرتاشین و بۆ دەلاکی دروست ئەکەن و ئەوان پێشنیاری ئەم ئیشکردنیان بۆ کردم بەیەکەوە کە بن بە سپۆنسەری من هەمیشە بەیەکەوە بکەین. بەڵێ. project ێکمان هەیە بەیەکەوە، ئەم project ە ئەم مقەسە بوو کە ئەم مقەسەمان بەیەکەوە دروست کردووە، ئەم مقەسە لەسەر خواست و لەسەر حەزی من بە شێوەیەک دیزاین مقەسە من دیزاینم کردووە بە چ شێوەیەک ئەمەوێت، ئەوانیش بەو شێوەیە دروستیان کردووە. ئەم کۆمپانیایە مقەس با بڵێین ئەمە ئیشی دەستە لە یابان بە مادەی تۆزی کانزا، powder metal، یەکێکە لە باشترین موادەکان لە بازاڕە. نرخەکەشی تەقریبەن لە نێوان 280 بۆ 300 ئێورۆیەکە بێ، بڵێن نرخێکی گونجاوە بۆ ئەو quality و بۆ ئەوەی کە لە بازاڕی وا هەیە. بۆ من خەونێک وەکو کوردێک و وەکو بۆ شخصی خۆشم کە دوای 4-5 ساڵ گەشتم بەو ئاستەی کە کۆمپانیایەکی ئیتاڵی پێشنیاری ئەم ئیشە بکا بۆ من ئەم collab ە بکەین بەیەکەوە. خاوەنی ئەم نازناوە. بالضبط تقریبا بۆ من وەکو دەستکەوتێکی زۆر گەورەیە ئەمە بێت بە یەکێک لە product ەکانی ئەوان بۆ فرۆشتن و من ناوی ئەنێم بە چی ناوێک ئەمەوێت ئەمە قەستێکی شخصیە لەسەر شێواز و خواستی من بۆ من دروست کراوە ئەبێ بە یەکێک لە product ەکانی ئەم بۆ فرۆشتن. زۆر باشە ئەم قەسە تەنها بۆ کاری دەلاکی بۆ ڕەگەزی پیاوان بەکارهێنێت یاخود بۆ قژبڕینی ئافرەتانیش هیچ کێشەیەکی نییە جیاوازی هەیە؟ نا نا بەدڵنیایەوە بەدڵنیایەوە نەخێر چونکە قژبڕین با بڵێین ڕاستیەکەی ئێستا ئەوەی کە هەیە و کە ئەخوێنرێت و کە لە trend ا ئێستا با بڵێین قژ ڕەگەزی نییە قژ ڕەگەزی نییە ئینسان ڕەگەزیە بەڵام قژ ڕەگەزی نییە وە تەکنیکەکان هەر ئەو تەکنیکانن ئەوەی کە بۆ ئافرەت بەکارێت و کە بۆ پیاو بەکارێت یعنی من 4 ساڵ کە خوێندوومە 4 ساڵ هەموو شتێکم خوێندووە چ بۆ پیاو بە چ بۆ ئافرەت هەموو شتێکم خوێندووە بەڵام specialize بووم با بڵێین لە تایبەتمەند بووم لە قژبڕینە ئەوە شتێک بووە کە زۆر زۆر حەزم لێی بووە کە ئیلهامی پێبەخشیم و زۆر چێژم لێ بینیوە لەبەرئەوە بڕیارمان لەوەیە بچمە پێشەوە لەوەیە زۆر تایبەتمەند بم لەبەرئەوە مقەسە بە تەئکید بۆ ئافرەتیش و بۆ پیاویش ئەبێت هیچ کێشەیەکی زۆر باشە ئەم قەستە وتت ناوەکەی لەژێر خواستی تۆیە ئەبێت تا ئێستاش ناوێکت دۆزیوەتەوە بۆی؟ بەڵێ زۆر بیرم نەکردەوە ناوەکەی بەڕاستی ویستم ناوێک بێت کە دایمە حەزم کردووە وا بڵێین نازنامەی شەخسی و کوردبوونی خۆم و خەڵکی ئەم مەنتیقەیە بێڵمەوە لەبەرئەوەی شتێکی زۆر جوانیشە بەڕاستی بڵێین لە بەعام لە ئەوروپایە کە کەسێکی جیاواز بیت حەزیان لە جیاوازی هەیە لە هەموو شوێنەکە حەزمە کردایمە ئەو ناسناوی خۆم بێڵمەوە بیرنەوە کردو ناوی بنێم مقەست بەڵام ناوەکە تۆزێک قورس بوو با بڵێم بۆ ئەوروپی ئەوانە زۆ زۆر خۆش نەبوو لەبەرەوە ناوم نا ناوی ئەنێم ئەکرەم کە ناوی باوکمە من بە ڕەوا ئەکرەم ناسرام لەوێ لەبەرەوە ئەکرەمیش ناوێکی تقریبا شتێکی ئەم مەنتیقەیەت پێ ئەڵێ لەبەرەوە حەزم کرد ئەو ناوە بێت. دەست خۆش بێ کاک ڕەوا هەندێک لە کارەکانی تۆ لە ئێستادا لەسەر شاشە ئەیبینین و پێمان بڵێ جیاوازی کارکردنی کاک ڕەوا وەکو سەرتاشێک چییە و ستایلێکی تایبەت بە خۆتت هەیە لە کارکردنا؟ بەڵێ بەدڵنیایەوە شێوازی کارکردن هەر لە سەرەتاوە بەردەوام حەزمە کرد بە شێوازێکی زۆر زۆر قوڵ بچمە ئەم ئیشەوە و چەند ستایلێکی بێگومان بە درێژایی مێژوو ئەم پیشەی سەرتاشین و ساڵۆن. لە پەرەسەندنا بووە. هەم لە ڕووی تەکنیکییەوە هەم لە ڕووی پیشەسازییەوە. لە ڕووی تەکنیکییەوە ئێستا ئەوەی کە هەیە با بڵێین ستایلێکی زیاتر لە بەڕیتانیا لەدایک بووە بەڕاستی. ستایلی ئەم بە section سەرچاکردن و بە جیۆمەتری قژی ئینسان ببڕیت و کۆنترۆڵی قژەکە بکەیت و بەو شێوازە بڵێن بۆ ئەسەوەی کە هەیە لە trend ا کە زۆر زۆر باوە ئەو شێوازی قژبڕینێ بەڵام بێگومان تەکنیکەکان ئەوەن بەڵام هەموو کەسێک خاوەنی vision و خاوەنی تێڕوانینی خۆیەتی بۆیە من بەدڵنیایەوە کۆمەڵێک کەسی زۆر زۆر هەن لە هەم لە ناوخۆ و هەم لە ئاستی international ە کە ئیلهام بەخشن بۆ من کە شتیان زۆر زۆر لێ فێرەبم بەڵام دایمە حەزم کردووە شێوازێکی تایبەتی خۆم هەبێت و کۆپی کەسێکی تر نەبم. زۆر باشە update کردن لە کارەکەتان نوێبوونەوە لە کارەکەتا تا چەند گرنگە؟ بەڕاستی بە ڕەئی شەخسی خۆم گرنگترین شت لەم بوارانەیە نوێکردنەوە update کردنە چونکە ئەم بوارەی ئێمە گەیشتن نییە قەت کۆتایی نایەت بە فێربوون بەردەوام فێرەبین لەبەرئەوەی ئەم ئیشەی ئێمە ئەمە هونەرە لە لە هونەریشا بەردەوام دروستکەری هەیە creativity هەیە لەبەرەوە بەردەوام بە شتی دواترەگەیت و قەت ناگەی بە ئەنجام و بەم شێوەیە ئەمە ئەمە chance ێکی زۆر گەورەیە بۆ ئێمە لەبەرەوەی بەردەوام چێژ وەرەگرین لەم ئیشە یعنی قەت بێزار نابیم ڕۆژێک نەبووە لە ڕۆژان هەستم لە خەو بڵێم ئاه ئەمڕۆ بێ بچم بۆ ئیش ئا زۆر ناخۆشە زۆر زۆر ئیزعاجە نا قەت وا نەبووە یانی من دایمە ئەڵێم hobby یەکەکەم هیوایەتێکم هەیە پارەش وەرەگرم بەدەر لەوەی داهاتێکی باشە هیوایەتێک و حەزێک و خویەکیشە لەبەرەوە بەردەوام هەوڵم ماوە قەت دانەبڕێم لە update کردن و لە تازەکردنەوە بەردەوام لە event ی international ا بەشداریەکەم و سپاس بۆ خوا ئێستا بانگێشتمەکەن بۆ من chance ێکی زۆر گەورەیە لەبەرەوەی هەم ئەو collab ەکەم لەگەڵ ئەو کۆمپانیانەیە و هەمیش ئەو شتەکەم کە خۆم حەزم لێیەتی. باشە کارکردنت بۆ کێیە زیاتر؟ بۆ کەسە بەناوبانگکان بۆ کێ کارت کردووە؟ بەڵێ بەڕاستی من کەسی زۆر بەناوبانگم تا ئێستا نەبوو وەکو با بڵێین وەکو یاریزان وەکو وەکو ئەو کەسە زۆر زۆر بەناوبانگانە من لە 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 ئیتالیا لە بۆلزانۆ ژیم بۆلزانۆ شارێکە با بڵێین نزیکی میلان و ئەوانە نییە لەبەرەوە شارێکی زۆر خۆش و بێدەنگ و ئەوەیە تۆزێک بچکۆلەیە زۆر زۆر chance ی ئەوەم نەبووە کە کە contact و بەرێکەوتنم هەبێ لەگەڵ ئەو ئەو کەسە زۆر بەناوبانگەنەی ئیتالیایە بەڵام لە مستەقبەلا ئیشەڵا ئامانجم هەیە پێیان بکەم. پێیان بکەیت. بەڵێ بە تەئکید. باشە کاک ڕەوا سەرتاشێک ئەگەر لە کوردستان خێرا بێت لە کارکردنا شێوازی بەکارهێنانی مەقەست و شانە و وەقژ بڕینەکەی خێرا بێت و لە ماوەی چەند دەقەیەکا سەرتاشینەکە ئەنجام بات پێڵێن سەرتاشێکی زۆر باشە ئایا هەر بەڕاستی سەرتاشی باش بە خێراییە؟ ئەگەر ڕەئی شەخسی خۆم بڵێم نەخێر بە هیچ شێوەیەک چونکە بە ڕەئی من quality لە پێش هەموو شتێکەوەیە ناڵێم خاو بە ناژلم زۆر خێرا بە حەقی خۆی بەرێ quality چەنێک کاتیەوێ ئەبێ ونی کات بیتێ یعنی من کە چەند قژێک ئەبینم لە دەرەوە حەزەکەم پێی بڵێم بە بەلاش وەرە با قژت بۆ چاکەم یانی ها پێی نامورتاحە من ئەگەر سەرێک بە دڵم نەبێت چۆنم چاک کردووە نایڵم بچێتە دەرەوە دوکانەکەم یعنی من پێش هەموو پێش ئەو ئەبێ خۆم لە خۆم لە ئیشەکەی خۆم ڕازیکەم کەی خۆم بە دڵم بوو ئەو کاتە ئەتوانی ئەویش بەدڵی بێ ینی پێشەوە بێ خۆم لە خۆم ڕازیکەم لە بەرەوە بەلای منەوە quality لە پێش quantity وە لە پێش ژمارەوەیە. زۆر باشە ئەو کەسانەی کە یەن بۆ لات بۆ سەر چاککردن کاتێک کە داوای جۆرە قژێک ئەکەن کە بۆیان چاک بکەیت و لەگەڵ دەموچاو و لەگەڵ ستایلی ئەوانە نەگونجێت تا چەند لە دواییا پێشنیازی تۆ وەرەگرن لەوەی کە ئەو جۆرە گونجاو نیە بۆ ئەوان و ئەو جۆرەی تۆ هەڵبژێرن کە تۆ پێشنیازیان بۆ ئەکەیت؟ بەڵێ بە دڵنیایەوە کاتێک تۆ بە شێوازێکی ئەکادیمی و بە شێوەیەکی زانستیانە قسە بۆ مشتەریەک ئەکەی ئەویش بە دڵنیایەوە بە هەند وەریەگرێ و ئەزانێ کە تۆ لەم شتە ئەزانی کە ئەمە ئیشی تۆیە و زۆر کات ئەوەشت پێ ئەڵێن یانی من زۆر زۆرەوەم هەیە کە پێم ئەڵێ ئیشی تۆیە یان بۆ منە idea یەک تیا تێ فیکرەیەک تیا تێ ئەڵێ من حەزم لە شتێکی بەم شێوەیە و تۆ ئەبێ زانیاری ئەوەت هەبێ کە ئامۆژگاری بکەیت و کە پێی بڵێی بەم شێوازە باشترە بۆ شێوازە باشترە و بەدڵنیایەوە تۆ گەر ئامۆژگاریەکی دروستی ئەو کەسە بکەی ئەویش زۆر زۆر پێی خۆشحاڵە بێ زۆر زۆر بەرزیش ئەینرخێنێت و بەدڵنیایەوە هەموو شتێکی quality بە تەئکید ئەویش حەزی لێ بێت و زۆر زۆر بەرزیش ئەینرخێنێت و پێشی خۆش. بەڵێ کاک ڕەوا ئێستا تۆ گەڕاویتەوە لە هەرێمی کوردستانی و بەرکەوتنت لەگەڵ سەرتاشەکانی ترا هەیە یا لەگەڵ ئەو کەسانەی کە ئەیانبینیت بۆ نموونە من سەر تاشینی ئێرەت بەلاوە چۆنە؟ بەڵێ بەڕاستی لێرە کەسی زۆ زۆ بەتوانامان هەیە چەند دەلایکی زۆ زۆ باشمان هەیە من بەردەوام ئەو کەسانەی کە. پێشتر ناسی من و بڵێن ئەو کەسەی کە پێشتر سەرم ناچاک کرد بەردەوام ئەچم بۆ لای و سەردانی ئەکەم و زۆر زۆر پێی خۆشحاڵم بەرکەوتن و contact مان هەبێ بەیەکەوە لەبەر ئێمە لە دەرەوەی بەڵێن هاوڕێیەتی و خێزانە ئێمە با بڵێن ئەم هاوکارانە ئێمە خێزانێکین بۆ یەک با بڵێن بەو شێوەیە دەلاکی زۆر زۆر بەتوانامان هەیە قژ چاکردنی زۆر زۆر باشمان هەیە بەڕێی من توانین بچینە با بڵین level ی داهاتووترەوە چونکە بەداخ وەکو کە لە سەرەتا وتم کە ئێمە بە شێوازێکی ئەکادیمی میشە فێر نەبووین ئەکادیمیامان نییە مەنهەجێکمان نییە تیۆریمان نییە لەو ئاستەیان ماوینەتەوە یانی ئەگەر سەر بکەی لە چاو 10 ساڵ پێش ئێستەیە هەمان ستایل و هەمان قژچاکردمانێ هەمان شتە. باشە وەکو ستایل و ئەو بڵێین شێوازی ڕیشدانان و قژ و هەر شتێکی تر ئەکرێت بڵێین ستایلێکی نوێمان وەرنەگرتووە یانی هەر ستایلە کۆنەکەیە؟ بەڕەئی من نەخێر. بەڕەئی من ئەوەی ماوەتەوە هەر یانی چەند ساڵ لەمەو پێش چی ستایلێکم بینی ئێستاش هەر ئەوە بیم لە ئەم نوێگەریە چۆنە بێ سەرتاشێک چی لەسەرە چی پێویستە بیکات بۆ ئەوەی کە فێری ئەم نوێگەریە بێت لە سەرتاشینە؟ ئەم نوێگەریە وەکو پێشتریش باسمان کرد هەبوونی ئەکادیمیایەک هەبوونی فێرگەیەک کە فێرت بکات تۆ هەموومان creativity یەک و دروستکەریەکمان هەیە لە مێشکمانە ئەمە بێت بیکەینەوە هەموومان توانین creative بین لەو ئیشەی کە ئەیکەین ئەوێ بیکەینەوە چۆن بە هەبوونی زانیاریەکی زۆرە و بە هەبوونی حەز و خولیا بۆ میشە و update کردنە خۆمان update بکەین لەبەرئەوەی کە لە جیهانی مۆدە و لە جیهانی ساڵۆن و قژبڕینە بەردەوام بەرەو پێشەچێ بەردەوام تازەگەری هەیە ئێستا یانی میلانۆ Fashion Week ت هەیە چەنەها event ی زۆرت هەیە بەردەوام فاشن بەرەو پێشەوەچێ فاشن و قژیش دووشتی بێکەوە بەسراون لەبەرەوە بەردەوامە بێ خۆمان update بکەین بەردەوام ئاگامان لەوە بێ کە لە trend دا هەیە بەردەوام ئاگامان لەوە هەبێت تێبینی ئەوە بکەین کە چی ڕوئەیا لە نێوان تەمەنی پانزە بۆ 25 و بۆ 30 ساڵیە لەبەرەوەی بەردەوام خۆمان update بکەین و ڕەنگە زۆر جار مشتەرێکی هەبێ لەوانەیە 15 ساڵ 16 ساڵ 17 ساڵ تەمەنی بێ بە ڕسمێکی ئینستاگرامەوە بە ڕسمێکی social media وە بینیەتی لە شوێنەکە پێی جوانە و ئەیهێنێ بۆ تۆ ئەم شتە چۆن ئەکرێ لەبەرەوەی خەڵک ئەم شتانە ئەبینێ و خەڵک ئەوەی کە لە trend دا هەیە حەزی لێیەتی و ئەیەوێ بیکات. باشە ئەکرێ ئەم ڕسمە بێنێ بۆ تۆ لە فەیسێک گونجاوە بەڵام بۆ کەسێکی تر گونجاو نییە ئەو کاتە تۆ وەکو سەرتاشێک ئەتوانی ئەو بڕیارە بەی کە بڵێ ئەم بۆ تۆ گونجاو نییە؟ بە تەئکید لەوانەیە قسەی لەگەڵا کەی ئەمە پێش هەموو سەر چاکردنێک خاستم کە سەر چاکم کە سەری کەسێک چاکەم ڕاستەوخۆ با بڵێین بەرێخەکە ناخەمە سەر مشتەرێکە دایئەنم لەسەر کورسیەکە بەبێ قژی بۆ بشم بە هیچ شتێک سەیرەکەم بەرامبەری ناچمە پشتیەوە لە پشتیەوە بیخەمە سەری و یەکسەر چی بکەین نەخێر من چیم هەیە بۆ ئەو یانی کە تۆ چی بەلای دکتۆرێکی دان ناڵێ دکتۆرەکە ناڵێ چی بکەین نا سێر دەکا ئەو بڕیارە چی بکەین یانی مەش دکتۆری نەمەش فڕمان چییە لەوێ نایە قسەی لەگەڵ ئاکەی ڕووبەڕوو مشتەرەکە ئەبینی تۆ ئەگەر بەرەخە بخەیتە سەری تەنها سەری مشتەرەکە کەواتە سەرتاشەکە بێ بڕیار بات کە چی بۆ face ی من گونجاوە. وەکو بڕیار 100% بڕیار نایە بەڵام consulent ێکی پێشتر قسەی لەگەڵ ئاکەی کەسەکە ئەبینی شێوازی شێوازی posture ی شێوازی جلەکانی شێوازی قسەکردنی کێ و کێ نیە ئەم کەسە و تۆ پێشنیاری بۆ ئەکەی لەوانەیە ئەم شتە ئاوا بێت تۆ حەزت لەمەیە لەوانەیە ئاوا باشتر بێ بەدڵنیایەوە ئەویش کە تۆ بە شێوەیەکی ئەکادیمی قسەت بۆ کرد شێوەیەکی زانستی قسەت بۆ کرد ئەویش تێئەگات. زۆر باشە کاک ڕەوا قسەیەک هەیە لای خۆمان هەمیشە ئەڵێ ئەچمە بۆ لای ئەو دەلاکە لەبەر دەستی زۆر باشە و قژم زوو درێژە بێتەوە هەمان شتیش بۆ ئافرەتانیش ڕاستە ئایا ئەمە بەڕاستی دەستی کەسەکەیە یاخود تەکنیکی بەکارهێنانی ئەو قژبڕینەیە یاخود ئەو سەرچاکردنەیە؟ زۆر جار ئەڵێ دەستی ڕەش بووە قژم هەر دەرنایەتەوە. نانا بەدڵنیایەوە قژ دەرهاتنەوە پەیوەندی بە بڕینەوە نییە چونکە یعنی قژ بڕین تۆ قژی ئینسان مردووە تۆ لێرە ناکە ئی بڕیت هیچ contact یعنی قژ بڕین جار جار شتێکی باشە لە بەرەوەی ئەو قژە با بڵێن ئەو سەرتاڵەکان ئەگە وێران بێ یان شتێک ئەی بڕی ئەو سەرتاڵانە بەڵام هیچ پەیوەندی بەوە نییە کە تۆ بڵێی قژەکە زووتر دەریەتەوە یا لای فڵان بڕیمە قژم کەمتر دەراتەوە. بەپێی وەرز ئەگۆڕێت بێگومان لە قژ وەرین و قژ درێژبوونەوە و ئەوانە بەپێی وەرزەکان ئەگۆڕێن بەپێی کات بەپێی ئەو خواردنانەی کە ئەیخۆی کۆمەڵێ سێکتەری زۆر زۆر هەیە ڕەنگە لەو کاتەیا لەو شێوازە بڵێین بۆ منە لە وەرزی پاییزا خراپترین وەرزە بۆ قژ لەبەرئەوە دایمە وا باشترە با بڵێین supplement وەرگریت مادەیەکی با بڵێین بەهێزکەر بۆ قژ وەرگریت چونکە گەرما باشە بۆ قژ بەڵام دوایەوە کە ڕاستەوخۆ وەرزی پاییزیەت زۆرترین قژمان لەو کاتەیە ئەوەرێ. لەو کاتە قژمە کەمتر درێژە بێتەوە، بەڵام ئەمە فەرقێکی کەم کەمە، یانی ئەوە نییە زۆر زۆر هەستی پێکە بڵێ قژت لە یانە سانتیمێک زیاتر دەیەتەوە لە مانگێکە. کەواتە پەیوەندی بە دەستی هیچ دەلاکێک و هیچ نا نا بەڵێ کەسێکەوە نییە. باشە کاک ڕەوا پلانت چیە بۆ داهاتوو و هەنگاوی داهاتووت پێویستە چی بێت تا کاری زۆر باشت کردووە کاری زۆر گەورەت کردووە و کوردت ناساندووە بەڵام کاری داهاتوو چییە کە ناوبانگی باشتر پەیا کەیت؟ بەڵێ بێگومان ئەوەی کە کە تا ئێستا بەدەستم هێناوە با بڵێین ئەمتوانی باشتریش بکەم بەڵام سوپاس بۆ خوا شتێکی باشم کردو تا ئێستا و تا ڕادەیەک لێ ڕازیم. ئەوەی تا ئێستا بەدەستم هێنابوو تەنها سەرەتایەک بوو بۆ من، سەرەتای با بڵێین ڕێگاکەمە. بەڵێ. و من ئێستا کە پلانێکی ئەوم هەیە کە بڵێن دەمێکە زۆر زۆر ئامادەکاری بۆ ئەکەم بە کە دەستم پێ کردووە بە کۆرس کردن زیاتر بەناوبانگ و بەناوبانگتر بم، زیاتر خۆم ناسێنم لە ئاستێکی international ە. تەنها لە ئیتاڵیا یان بۆ بچیتە وڵاتێکی تر؟ لە وڵاتی ترە، چونکە بەڕاستی ئێمە لە ڕۆژی وەکو ئەمڕۆیە، ئەمڕۆ ڕۆژی social media یە، چانسێکی زۆر زۆرمان هەیە، یانی باوەڕکە قژبڕینێک ئەتوانێت ژیانی کەسێک بگۆڕێ. یانی من تەقریبەن 10,000 followers ێکم هەبوو، ڤیدیۆیەکم کرد چووە 3,800,000 بینەرەوە، ڤیدیۆیەکی ترە کە دەچێت 2 ملیۆن بینەرەوە. یانی ڕاست ئەمانە چانسێکی زۆر زۆرن، تۆ قژێک چاکەی ڕاستەخۆ 3 ملیۆن 4 ملیۆن کەس دەیبینێ. ئەمە چانسیەوە دەیاتێ کە تۆ لەیرانایە لەم پلاتفۆرمانەیە ئەوەی کە هەت کە هەتە ئەوەی کە ئەتوانی بیکەی هەموو تواناکانت پیشانی خەڵک بی، چونکە گەر تۆ باشترینیش بیت کە کەس نەیبینێت هەروەکە وەکو ئەمێنێتەوە و ناگەی بە هیچ. لەبەرەوە زۆر زۆر ئیسفادەم لەوە کردووە، یعنی بەدەر لەوەی کە ئێمە دەلاکین قژە بڕین تەنها ئەوە نییە، یعنی ئەبێ video maker بیت، ئەبێ photographer بیت و ئیشی ئێمە لەو 8-9 سەعاتی دوکان کۆتایی نایەت. تۆ ئەگەر بتەوێ بە شتێکی زیاتر بگەی ئەبێ لە دوای ئەوەشەوە بەردەوام بی، ئەبێ بۆ ماوەیەک بە ڕێی من ئیشەکەت بخەیتە پێش خێزان و پێش حەز و خۆش ئەبێ بخەیتە پێش هەموو شتێکەوە. ماوەیەک 4-5 ساڵێک خۆت تەرخان بکەی بۆ ئەو شتە بۆ ئەوی بچی بگەی بە شتێکی گەورەتر. یعنی ئەبێ بەڕاستی شتێک بکەی جیاواز بێت لە عامی خەڵک. عامی خەڵکیش خراپ نییە، زۆر زۆر باشە، بەڵام ئەگەر بتەوێت بە شتێکی گەورەتر بکەی ئەبێ تەسحەیەکی زیاتر و قوربانیەکی زیاتر بیت. ئێمە هیوای سەرکەوتنە بۆ خوازین، هیوادارین بەردەوام بیت لە کارەکەت و زۆر سپاس بۆ ئەوەی کە کوردیشت ناساندووە بە هەمیشە سەرکەوتوو بیت. دەستەکەشت بیر نەچێت دوایە دەمەوە. دەستەکانت خۆش سپاس. دەستت خۆش بێت هەمیشە سەرکەوتوو بیت. زۆر مەمنون.